بە بۆنەی ڕۆژی جیانی لاوانەوە بەرەبرایەتی لاوانی گەرمیان ناوەندی وەرز و لاوانی کەلار لە میانەی کار و چالاکیەکانماندا هەر بۆ بۆنەوەیە لە ناحیەی ڕزگاری هەستاین بەکردنەوەی خولێکی دوورمان بۆ کچان و ژنانی ئەم ناحیە ئازیزە کە دیار لە بۆ ماوەی دە ڕۆژی خایەن و ئێمە وەکو ناوەندی وەرز و لاوانی کەلار پێمان خۆش بوو کە ئەو لەو ئینتاجی ئەو خولەیە یان بڵێن بەرهەمی ئەو خولەیە کە بۆ ماوەی دە ڕۆژ بەدەستی ئەو کچانە یان ئەو ژنانە بە ئەنجام گەیشت بکەینە پێشانگایەکی دوورمان کە ئەمڕۆ یەکەم ڕۆژی یینەکە بوو کە کردمانەوە هیوادارین بۆ ئەم ناوچەیە کە پراوپڕە لە بەراعەت پراوپڕە لە جوانی کە ئیشی باشتر و کاری باشتر لە بواری لاواندا لە بواری کچان و ژناندا کاری باشتر بکەین و ئێمە بەڕاستی هەرە با نەگەڕینەوە بۆ ئەو کاتێکی کە بڵێن قەیرانە دیارە قەیران کاریگەرێکی خۆی بووە بەسەر هەموو دام و دەستگاکانی حکومەتی هەرمی کوردستاندا بەڵام ئێمە خۆشبەختانە بە هاوکاری لایەنە پەیوەنددارەکان و بەرەبرایەتی لاوانی گەرمیان توانیومانە ئەم خولانە پەری پێ بدەین کە لە بوارە جیاجیەکاندا و بواری دوورمانیشمان ئەم ساڵک لە پلانی خۆمانمانە تەسبیت کرد کە لە ناحیەی ڕزگاری ئەنجاممانددا.